پێنەدانی پارەی دانەوێڵەی جوتیاران لە ساڵی 2014 و 2015دا جوتیارانی سنووری قەزای خوماتوونی گەران دەکات. جوتیارانی ئەو سنوورە ڕای دەگەێنن. ئەوان ناتوانن بەرووبوومە کشتتوکاڵەکانیان وەکو ساڵانی ڕابردوو بچێنن و داواش دەکەن سالووی قەزاکە بەڕوو جوتیاراندا بکرێتەوە و بەرووبوومی ئەم ساڵیان وەک ساڵانی ڕابردوو لێ نەکرێت کا بەهۆی ئەو گرژی و ئاڵۆزیانەی لە نێوان هاوڵاتیانی کورد و تورکمانی قەزاکەدا ڕوویاندا لە ساڵی 2016دا سالووی قەزای خوماتوو بەڕوو جوتیاراندا نەکرایەوە. نیگەرانین لە تاخیربوونی بێدانی پارەی ساڵەکانی 2014 و 2015 و تای ساگا نیوەی وەرگیراوە نیوەی دراوەتە جوتیاران لە سەتا پەنجای لە ئاساسۆ بەس جوتیار زەرەری کردووە. کاتێک 2014 و 2015 تا ئێستا جوتیار پارەی ئەو دەغڵودانەی کە تەسمی لاگرەوەری نەگردووە، بەڵام کاتێکی شتێتە حاڵاتی ئەوەی کە 2016 سایلۆی دووسان نەکراوەتەوە لەبەر شەڕ و ئاژاوەتیابە کاتێکیش بکرێتەوە هەر بۆ بەرپرسەکانە هەر بۆ ئەو گەندری و ئەمانەیە ئەوێتە فەوزۆ ئاژاوەیەک حتا سیارەی وە دەوەرەخەوە پێنج وەرەقە تەزمی لەگەن کەس نازانێت گەنم لە کێتێن نە جوتیارن نە خەرکی ئەم شارن ئیتر گەندەرێک پێ ئەو سەری ڕۆژێژێ لە سە تا دوانزەتانە پێ ڕۆژێژێ لە سە تا دەتانێن پێ ڕۆژێژێ لە سە تا پێنجتانە دەین پێت. بەڕێوەبەری سایلۆی قەزای خوماتوش دەڵێت بەهۆی ئەو قەیرانە دارایی ڕووی لە عراق و ناوچەکە کردووە نەیانتوانیوە پارەی نیوەی هەردوو ساڵی 2014 و 2015 جوتیاران دابین بکەن و دەشڵێت لە ئێستادا تەنها لە سە تا دوانزەی پارەی دانەوێڵەی ساڵی 2014 جوتیارانیان لەبەردەستدایە و بەم نزیکانەش بەسەر جوتیارانی سنوورەکەدا دابەشی دەکەن. خصوص مەبالغ المسوقین لعامەی 2014 و 2015 بەتایبەت ئەو بڕەپارەیی جوتیارانی سنوورەکە کە هیچ ساڵانی 2014 و 2015 بوو لەئێستادا تەنها بڕی سە تا دوانزەی ئەو پارەیان بۆ خەرج کراوە. ئەمەش دیارە بەهۆی ئەو قەیرانە داراییەوەیە کە ڕووی لە عراق کردووە. جوتیارانش دڵنیا دەکەینەوە ئەو پارانیان کە لای حکوومەت ماوەتەوە بۆ خەرج دەکرێت، بەڵام لەئێستادا بەهۆی قەیرانەوە ناتوانن هەمووی پێکەوە خەرج بکەن. لە سنووری قەزای خوماتوو 5800000 دۆنم زەوی کشتتوکاڵی بوونی هەیە کە 468000 دۆنم زەوی دەیم و 125000 زەوی براون، نزیکەی 2000 جوتیاریشی تێدایە. جوتیارانی سنووری خوماتوو بە بەرووبوومە کشتتوکاڵەکانیانەوە بژێوی ژیانیان دابین دەکەن. ئەوان ڕای دەگەێنن ئەگەر حکوومەتی بەغداد بەم شێوەیە خەمسرد بێ لە ئاز داواکاریەکانیاندا ناتوانن وەک ساڵانی ڕابردوو بەرهەمەکانیان بە شێوەیەکی زانستیانە بەرهەم بێنن. سیروان خورشید کەیێنێن دووس خوماتوو.